دیارە پرۆژەی شەفافیەت یەکێکە لەو پرۆژە گرنگانەی کە جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان قوباد تاڵەبانی ڕایگەیاندووە لەگەڵ کۆمەڵێک لە کەسانی شارەزا و پسپۆر لەم بوارەدا دیارە ئامانجی سەرەکی بە شێوەیەکی کورت گەر باسی لێوە بکەم لە ڕاگەیاندنی ئەم پرۆژە خستنەڕوو و هەروەها کۆی خەرجیەکان و داهاتەکانی سنووری ئیداری سلێمانی ڕاپەڕین و گەرمیان و هەڵەبجەیە لەم پرۆژەیەدا دەتوانرێت سیر بکرێت داهاتی هەریەک لەم پارێزگایانە لە کۆی ئیدارە جیاواز و بەڕێوەبەرایەتی جیاوازەکانی کە لەم سنوورانەدا هەن چەند داهات دێتە نێو ئیدارە و فەرمانگە جیاوازەکان لە سنووری ئەم چەند ناوچەی کە باسم لێوە کرد و کۆی خەرجیەکان و بە شێوەیەکی گشتی کۆکردنەوەیان لەسەر ئەم بابەتەوە گرنگی ئەم پرۆژەیە لە کاتێکا کە جێگری سەرۆکی حکومەت گرنگی زۆر بە ئەلیکترۆنی کردنی کۆمەڵێک ڕێکاری ئیداری دەدات و دووەم پرۆژەی دیارە یەکەم پرۆژەی پرۆژەی پۆرتاڵی خزمەت بوو کە یەکێک بوو لە پرۆژە گرنگەکان بۆ خزمەتکردنی فەرمانگەکانی سنووری ئیداری سلێمانی و لە ئێستاشدا بە ئەلیکترۆنی کردنی شەفافیەت لە کۆی داهاتەکان لەم سنوورەدا لەگەڵ بەڕێز ڕێکەوت زەکی ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی گفتوگۆی زیاتر دەکەم لەسەر ئەم بابەتە کاک ڕێکەوت زۆر سپاس بۆ ئامادەبوونت جەنابت باسی لێوەکەی بۆمان گرنگی شەفافیەت چییە بۆ شەفافی کردنی داهات و خەرجیەکان؟ لە ڕاستی لە هەر شوێنێک شەفافیەت نەبوو ناڕوونی هەبوو کەواتە گومان و بۆنی گەندەڵیەک لە ڕاستە عادەتەن ئەوانەی کە پەنا بۆ شەفافێتە بنیان ئەیانەوێت شەفافێت لە کارێکیانە هەبی ئەوانن کە وەگەڵێ لە خۆیان بێمنەتن یان بێباکن لە لێپێچینەوە یان لێپرسینەوە یان چاودێریکردن. ئەوەی کە بەڕێز جێگری سەرۆک وەزیران قیادەی کردو لە ڕاستی پێشتریش لە کابینەی هەشت پرۆسەی تۆماری بایۆمەتری موچەخۆران هەبوو دواتریش پۆرتالی خزمەت خۆت ئاماژت پێدا ئەوە پێم وایە بیر و باوەڕی نەگۆڕی بەڕێز جێگری سەرۆک وەزیرانە لە هەم لە کەمکردنەوەی ڕۆتین هەم لە بە ئەلکترۆنیکردن و بە سەردەمیکردنی کاروباری حکومی لە ناو حکوومەتی هەرێمی کوردستان لە دوای بایۆمەتری پۆرتالی خزمەت بۆ کەمکردنەوەی ڕۆتین دەورێکی گرنگی بینەوە ئێستا ئەمەی کە ئێستا هەیە من ئومێدمە کرد هەر چوار پار ینی ڕاست ئێستا دوو پارێزگا و دوو ئیداری تیا ئومێدمە کرد لە هەموو هەرێمی کوردستان واتە دوو پارێزگاکەی دیکەش بەم جۆرە دەستیان پێ بکردا یان بەشێک بنایە لەم پۆرتالە بەرحاڵ بەڵام ڕەنگە ئەمە وەڵامی پرسیارێکی گرنگ بداتەوە ئەویش ئەوەیە کە ساڵانێکی زۆرە ئەگەر ناوی ئەگەر مۆفقم لەوەی وشەی تەشویش بەکار بهێنم ینی هینێکی وا هەیە فەوزایەک ژاوەژاوێک هەیە کە داهاتی سلێمانی چەندە و چەنە بۆ کوێچێ ئەم ئەم پلتفۆرمە وەڵامی و پرسیارە داتەوە لە ڕاستە و ئەوەی گرنگە لێرە تۆ بیرکەیتەوە کە تۆ لە کوێ ئەم پلتفۆرمە ڕاگەیاندو یان لە کوێ باسی شەفافێت دەکەیت لە ناو عێراقا و عێراقێک کە دراوسێی سووریا و ئێرانە و تۆ لە وڵاتێکی ڕۆژ ئاوایی دەست ناکی بەم پرۆسەیە لەبەرەوە حتمما ڕێگرەکانت زۆرن لە کاتێک ئەمە پێشینەی نییە پێشینی نییە ئەمە کارێک نییە کە پێشتر کرا بێ ئێستا تۆ update ی کەیتەوە بەرەو پێشی بری update و upgrade ی کەیت چاوەڕێ دەکرێت سەرکەوتوو بێ کە حکومەیە کە پێشینەی نییە من خۆم گەشبینم بە سەرکەوتنی لە ڕاستی بەڵام ینی بۆیە ئەم وێنە گشتیم باس کرد کە تۆ ینی پێت بڵم لەناو عێراق لە پارێزگاکانی دیکە عێراق وێنەی نییە لە ڕاستە من خۆم خۆشحاڵم کە هەرێمی کوردستان ناو هەرێمی کوردستانیشە پارێزگای سلێمانی لە ما ڕچەشکێن و ینی قدوەی ئەم هەنگاوە بووە عادەتەن کارکردنی نێودەوڵەتی لەگەڵ هەر وڵات و هەرێم و شارێکە بەشێکی زۆری بنیاتەنرێ لەسەرەوەی کە تا چەند ڕێژەی گەندەڵی کەمە وەکوتم کە شەفافێت زۆر بوو گەندەڵی کەمە بێتەوە یعنی دینی پێچەوانن ئاماژەی یان نیشاندەری بەرزبوونی ڕێژەی شەفافیەت بریتە لە حکمی بەرەو ڕۆشتنی بەرەو حکمی ڕەشید لە ڕاستە ئەم پرسیاری کە لەسەر داهاتی سلێمانی هەبوو ئەم ینی ئەو ماوە زۆرە کە ڕەنگە هەندێک لە دڵسۆزیەوە کردبێتی و هەندێکیش بێگومان لە background ێکی سیاسی ئەومەی کردووە داهاتی سلێمانی چەندە چەنە بۆ کوێچێ ئەم پلتفۆرمە وەڵ ئەم پلتفۆرمە وەڵامی پرسیاری داوەتەوە ئەمەیە کۆتا قسەمەوە بێ عفو پێش پرسیارەکەت یعنی لە سەرەتای دەستپێکردن و ئیعلانکردنی ئەم چەند ڕۆژەی کە ئەم پلتفۆرمە ڕاگەیەندراوە هەتا ئێستا من پێچوانی ئەوم نەدیوە کە پێچوانی ئەم داتیانە بسەلمێنێ و ئەمە بۆ خۆی پێم وایە خاڵی بەهێزی پلتفۆرم و پرۆژەکەیە کە بەنمونە ئەوانی کە پێشتر ئەو پرسیاریان ئەو ڕژانیان ئەو گومانیان هەبوو ئێستا من متابعم کردەوە چەند ڕۆژە نەمدیوە یان لێم لێم نەبیستون کە بتوان پێچوانەکەی بسەلمێن کە ئەم داهاتە ئەوەندە نییە ئەوەندەیە و لە وەڵامی ئەو پرسیارە شەداتەوە کە لە ڕاستیە مەسەرەن سلێمانی لەو چەند مانگەی پێشووە بۆچی هەندێک گرفتی موچەی هەبووە بەداخەوە لەو ینی ساڵی ڕابردوو لە خانەنشینان گرفتیان هەبوو هەندێک وەزارەت دواکەوتن وەکو وەزارەتی خوێندنی باڵا و شارەوانی ڕۆشنبیری ئەوانە و پرۆژەکانیش تا ڕادەیەکی زۆر وەستا بوون و ئەمە وەڵامی و پرسیارەشە داتەوە کە تۆ ئەمە ئەمە داهاتەکەتە تۆ ئەمە داهاتەکەتە ئەمە ئەوەی کە پێڵم داهاتی ناوخۆ یان داهاتی نانەوتی باشە ئەم پرۆژەیە دەمەوێت بزانم کێ ئێستا بەکاری هێنێ لەسەر ئاستی حکومی جەنابت هێندەی ئاگادار بی لە سەرۆکی حکومەتەوە لە سەرۆکی هەرێمەوە لایەن و سێکتەرە گرنگەکانی هەرێمی کوردستان. ئەوەی بۆ ئەم پرۆژەیە خاڵی گەشە تیارە ڕاستیەوەی کە هەر هاوڵاتیەک لە ناو بازار و ژێر پردەکەی سلێمانی هەتاوەکو هاوڵاتیەک لە ماڵەکەی خۆدا هەتا فەرمانبەر لە فەرمانگەکەی خۆیدا هەتاوەکو سەرۆکی هەرێم و حکوومەت و هەر پرسیارێتێکی دیکەی هەبێ ئەتوانێت لە ڕێگەی مۆبایلەکەی دەستەوە ئەو داتایی دەستکەوێت کە هەیەی من بیرمە بوو خۆم ئەو کاتێک کە خوێنکاری زانکۆ بووم یعنی هاوڕێم هەبوو کە توێژینەوەکەی لەسەرەوە بوو کە توێژینەکەی لەسەر ئەو پێویستی بە داتای بوو بۆی کە داهاتی یەک مانگی بۆ منە فلانە گومرگ وەرگێ و ئاستەنگی زۆری بۆ دروستە بوو تا ئەیاندا ئێستا نەک پێویست بەوە ناکات لە زانکۆوە کتابکە بۆ ئەو لایەنی کە جیهتی معنیە بەڵکە لە مۆبایلەکەی خۆی ئەوتوانی داتاکانی دەستکەوت واتە ئەمە ئەم ئەم داتایانە داتا ئەبن ئەمە کەرە کەرەستەی توێژینەوەش توێژینەوەی زانکۆکان هەم هاوڵاتیە توانی بەکاری بێنێ هەم فەرمانگە و فەرمانگە بەرانە توان بەکاری بێنن هەمیش لە ڕاستیە ئەوەی کە زۆرتر ئەم پرسیاری ئەوروژان کە مەسەرەن پەرلەمانی کوردستان ئەنجومەنی پارێزگای سلێمانی کە ئەم پرسیارە ئەوروژێنرا ئێستا ئەمە وەڵامیان پرسیاری داوەتەوە لە ڕاستە زۆر بە ئاسانی و بە سادەی ئەتوانێت داهاتی هەموو ئەو وەزارەتانی کە لەم سنوورە کۆکرێتەوە بیزانێ هەر ئەو شەش گەنجینەی کە داهاتیان داهات هەڵەگرن لە سنووری پارێزگای سلێمانی گەنجینە بە گەنجینە ئەتوانی داتاکەی بزانی ئەوەی خۆ ئەوەی خاڵی positive ە لێرە ئەمە ینی هەموو ئەوانی کە سەرپەرشتی میشاکەن لێرە کیفایەت ناکەن بۆی کە لێرا بۆستن لە ڕاستیە هەنگاوی دیکەی بەدوا دێت چونکە وەکو ینی ڕوونە کە کردنەوەی تێداکرێت بێگومان بێگومان ئەوە وازحە کە update ەکرێ و بەردەوام ژمارەی تازە داخلەکرێت نوێکرێتەوە بەڵام ئەوەی دڵخۆشکەر ئەوەی کە ئەم پرۆژە لێرا ناوەستێ پرۆژەی دیکەی بەدوا دێت مەبەستم ئەوەیە کە ئێستا ئەمەی کە کراوە نیوەی زیاتر ئیشەکەیە کە ئەڵێ ئەمە داهاتەکەمە ئێستا وەڵامی ئەو پرسیارە بە ڕێگەوەیە کە ئایا ئەم داهاتە بۆ کوێ چێ وەڵامی ئەو پرسیارە بێگومان خەرجەکانیش خەرجەکانیش یعنی هەنگاوی دواترە بێت خەرجەکانیش دەبینی کە ئەم داهاتە کە کۆکرێتەوە ئەوەندەیە چکە ڕەنگە خەڵکەکە بێت لە سۆنگەی دڵسۆزیەوە بڵێ ئەمە داهاتە بەڵام بۆ کوێ چێ معقولە پرسیارێکی ینی ڕێز لێگیراوە ئەم پرسیار وەڵامی ئەم پرسیارش بە ڕێگەوەیە کە پێتەڵێت ئەم داهاتە لەگەڵ ئەوەی کە ئەمڕۆ ئەمدە کۆکراوەتەوە ئەم نێچێ بۆ موچەی فلان وەزارەت بۆ نمونە ڕەنگە ئەوەندەی لە فلانە جێگە پرۆژێکی پێ بکرێ ئەم بەردەوامبوونی ئەم پرۆسەیە بەم بەم جۆرە بە خەرجیەکان پێم وایە خەڵکی کەش ئیحراجەکات شوێنی تر ئیحراجەکە کە باسی داهاتەکانی خۆی بکە ئێمە لە کوردستان چاوەڕێ دەکرێت ئەوانیش پارێزگاکانی دیکە یاخود لەسەر ئاستی حکومی هەرێمی کوردستان تا سەر ئەم پرۆژەیە بەکاربهێنرێت ئیتر ئەمە ئەم ئەم پرۆژەیە ئەو قۆناغی تێپەڕان کە هەرچینی کا دواکەوێت یانی چونکە خەڵکی تر ئیحراج دەبێت پێم وایە چونکە ڕەنگە لە شوێنی تر داهات هەبێت شاراوە بێت و لە ڕەنگە سێکتەری تر هەبێت داهاتەکەی شاراوە بێت و سێکتەری تر هەبێت لە ینی داهاتەکەی پەرش و بڵاوتر بێت ئەمە پێویستی بە ڕێخستنەوەیە پێویستەکە خەڵکی تریش خۆی هیلاکە زیاتر بۆی کە پلاتفۆرمی لەم جۆرە دروست کا تاوەکو هەموو ئەوانەی کە وەکۆڵێ ئەهلی ئیشەکەن لە پێویستیان بەوەیە کە داتایان دەستکەوت دەستیان کەوێ ئەوانەی چاودێرین جا پەرلەمانە ئەنجومەنی پارێزگاکانە داتای دەستکەوێ حکومەت خۆشی حسابێکی خۆی بزانێت لە هەموو ئەوانەشەوە دڵنیاییەدا یعنی من پێم وایە گرفتی گرفتێکی گەورە لە هەرێمی کوردستانەوەی کە هاوڵاتی متمانەی بە حکوومەتەکەی خۆی نەماوە ئەمە زۆر جێگەی داخە هەتاوەکو ئەمە چاکەکرێتەوە پێویستی بە هەنگاوی لەم جۆری لە ڕاستیە بۆ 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 دڵنیاکردنی خەڵک دڵنیاکردنی هاوڵاتی کە حکومەتەکەی حکومەتێکە سیقەی پێکا متمانەی پێکە متمانەکەی بۆ گەڕێتەوە پێویستە بەم جۆرە متمانەکەی بۆ بگەڕێتەوە کە هاوڵاتی لە ماڵەکەی خۆیدەوە ئەزانێ بۆ نمونە ئەگەر بەڕێزت یا هاوڵاتیشی دیکە ئەمڕۆ پارەی کارەبای داوە دوای ڕۆژێک دوای دوو ڕۆژی دیکە لە پلتفۆرمی شەفافێتەوە ئەیبینێ لە داهاتەکان داهاتەکەی خۆی بینێ لە گەنجینەکە دواتریش بەقەر ئەو داهاتە خەرجیە بینێتەوە خەرجی دەستەکەوێتەوە خەرجی بێت ئەمە بەشێکە لە چاکردنی ئەو شکاندن و تێکشکاندنی متمانەی کە لە نێوان خەڵک و حکومەت هەیە. باشە زۆر جاریش ڕەنگە مە وەڵامێکیش بێ بۆ پرسیاری کاک ڕێکەوت هەرچەندە دەمەوێت جەناب وەڵامەکەی بیتەوە زۆر جار دوترا کە پارەکان کۆک دەکرێتەوە لە بەڕێوبەرایەتێک لە فەرمانگەیەک ڕەنگە خەڵک نەزانێت یان بەڕێوبەرایەتیەکان. وەزارەتەکان زۆر جار تۆمەتبار دەکران کە داهاتەکان ئەشارنەوە، بەڵام کە لەوێدا تۆمار کرا بە شێوەیەکی ڕوون خەڵک دەزانێت بێگومان ئەم چەندێک زیاد دەکا. ئەو ژمارەیە کە ئەو داهاتە کە تۆمار کراوە لە ڕاستە ئیترەوە وەک بە زمانی خەڵک پێ ئەو ماڵە ئیتر لەسەر لەسەر حکومەت لەسەر گەنجینەکە لەسەر بانک ماڵە ئەم ژمارەیە خۆ گەر بەقەد ئەم ژمارەیە خەرجی نەبێت پرسیاری گەورە دروست دەکا. ئیتر لێرە و بەدوا ڕەنگە ئەرکی پەرلەمان و ئەنجومەنی پارێزگاش بێت کە ئەو بەدواداچوونە بۆ خەڵک بکا. یانی لە بریتیەوەی مەسەلەن هاوڵاتییەک ناتوانێت لە ماڵەوە بزانێت کە ئەو داهاتەی ئەو مانگە کۆکراوەتەوە خەرجیەکەی چۆن بوو. یانی ئەمە ئیشی دەزگای لێپێچینەوەی موختەسە وەکو وتم ئەنجومەنی پارێزگا یان پەرلەمانی کوردستان یان چاودێریی دارایی کە بەدوای ئەمە بچێ ئەوە داتا ئێستا حازرە و یانی ئەو بیانووە نەماوە کە لایەنی چاودێری بڵێت من داتام دەست ناکەوێت ینی وەڵام نادرێمەوە ئەوە داتا لە مۆبایلەکەی خۆتای پێویست بە نووسرای ڕسمیش ناکە ئەم داتیانەی ئەوێ بە دوای بچی ئەگەر لە شوێنێکە گومانێک هەبوو ئەگەر لە شوێنێکە زانیت ناڕوونیەکەیە شوێنی پرسیارە کرێ بە دوای بچی من هیوادارم ئەمە ینی هانی بدەین کە هەموو هان بدەین کە شوێنەکانی دیکەش هیچ نەوێ هەولێر و دهۆک پارێزگانی دیکەی هەرێمی کوردستان ئەم جۆرە پلتفۆرمانە دابڕێژن وزارەتەکان بێگومان بە دڵنیایی لەسەر ئاستی وزارەت بیان پارێزگاکان بێ گرنگە هەنگاوێک بنێن بۆی دوانەکەون لە ڕاستی و دواتریش سێکتەری نەوت و دواتریش کۆی پرۆسەی کۆی داهاتی هەرێمی کوردستان لە پلتفۆرمێکی لەم جۆرە ڕێک بخرێتەوە ئەمە من دڵنیام بۆ ئەزمموی حکومڕانی هەرێمی کوردستان ئەزمونێکی گەشە پێم وابێ داهاتی نەوت ناچێتە ناو پلتفۆرمەوە نەخێر داهاتی نەوت ناچێت ئەمە تەنها داهاتی نانەوتی ئەچێت. بۆچی ئەمە پرسیارێکی معقولە لەبەری داهاتی نەوت لەبەر دوو هۆکار لە ڕاستی من بزانم داهاتی نەوت داهاتێکی مەرکەزیە کە تەنها وەزارەتی سامانە سروشتەکان مامەڵەی پێوەکات وەزارەتی دارایی مامەڵەی پێوە ناکە ئەمەی تۆ لێر ئەیبینی ئەو داهاتەیە کە لە وەزارەتی دارایی تۆمارەکرێت کە لە وەزارەتی دارایی تۆمار کرا ڕێگەنجینەکان تۆمار کرد لە بانکی ناوەندی هەرێم سلێمانی ئەبێت ئەبێتە داهات ئەمە تەنیا ئەوانەی وەزارەتی داراییە کە لە مۆبایلەکانمانەیە ئەوەی کە ناوی داهاتی نەوتە ئەوە پێم وایە خەلەلێکە لە پرۆسی کۆکردنەوەی داهات لە هەرێمی کوردستان هەیە کە پێویستە داهاتی نەوتیش داهاتی وەزارەت بکرێتە داهاتی کۆتایی وەزارەتی دارایی نەک داهاتی وەزارتی سامانە سروشتەکان و دواتریش بە زۆریش کە مامەڵی پێوە کرێت هەر کاتێک ئەوە چارەسەرکرا بێگومان لەناو ئەم پلتفۆرمەیە داهاتی نەوتی سلێمانیش دەبینین ئومێد دەکەم کە ینی هەرێمی کوردستان بە جۆرێک بگەینە ئەو ئاستە لە حکومڕانی کە جۆرێک شەفافێتمان هەبێت کە هەم دوژمنەکانمان بێدەنکەین نارەکانمان بێدەنکەین و هەم دۆستەکانمان دڵخۆشکەین کە ئێمە گەشتینەتە ئاستێک لەگەڵ خەڵکی خۆمان ئەم جۆرە ڕوونی شەفافێتەمان باشە. پرسیارێکی کە لەو ڕۆژەوەی کە شەفافێت ڕاگەنراوە پرۆژەی ڕاگەنراوە زۆر لە هاوڵاتیانەوە دەیویستینەویژەوەیە زەمان چییە پشتڕاستکردنەوە چییە بۆ ئەوەی کە ئەو داهاتانی کە داغڵ دەکرێت بە شەفافی داغڵ بکرێت بەڕوونی داغڵ دەکرێت فعلەن ئەو داهاتەی کە هەیە بۆ نموونە لە خاڵە گومرگیەکان و سنوورەکان و لە وەزارەت و لە فەرمانگەکان کە وەردەگیرێت یعنی چی دەبێت کە بە شێوەیەکی ڕوون داغڵ نەکرێت لەم پرۆژەیە لە ڕاستی من ینی ئەمە خۆشم گوێم لەو قسەیە بووە خەڵک حەقی خۆیەتی کە ئەم جۆرە ینی ئەوە شتی سلبی negative ە بیستین لە ڕاستی حەقی خۆیەتی ئەم پرسیارەش بکە بەڵام ینی مەسەلەن خۆی کە دەستگا و دامزراوی نوێنەرایەتی دروست دەکرێت بۆ ئەرکی لەم جۆرەیە چونکە هاوڵاتیەک بە تەنها ناتوانێت بە ئەم ژمارە نابچێت ڕەنگە ڕێپێدراویش نەبێت بەڕێزێک کاسبکارێک لە ناو بازار و بڕەوەدایەتی و بچێ بڵێ ئەڵێ ئەمڕۆ ئەم ملی ئەم 6 ملیارە چۆن چۆنتان خەرج کرد لە ڕاستیە ئەوەی ترە ئەرکی دەستگا نوێنەرایەتیەکان کە نوێنەرانی خەڵکن کە ئەنجومەنی پارێزگایە کە چاودێری داراییە کە هەموو دەستگە چاودێریەکانی تر کە پەرلەمانی کوردستانە بەدوای ئەوە بچێت کە ئەوە چەندە من پێم وانە هیچ هیچ دەستگایەک هەبێ بتوانێت پێچەوانی ئەمە بسەلمێنێت بەڕای خۆم بەڵام پێویستە ئەو هەوڵە ئەوانەشی کە ینی ئاسای خەڵکی کەش گومانی هەبێ بۆ ئەوەی ئەم گومانە بڕەوێتەوە پێویستە داوا لە نوێنەرەکانی خۆیان بکەن لە پەرلەمان و ئەنجومەنی پارێزگاکان کە ئەم بەدواداچوونە لە بریتی ئەوان بکەن بزانن ئایا ئەو ژمارەیە کە تۆمار کراوە ئەو ژمارەیە ئەبێتەوە خەرجی و ئەو ژمارەشی کە تۆمار کراوە بالفعل ئەمە چکە لە ڕاستی لە ناو پلتفۆرمەکە تایەتی ئەونەی چەکە ئەونەی کاشە ئەم کاشە موجودە با بڵین وجودی هەیە سیولەیە بە تەواوەتی لە بانکەکانە ئەم ئەم چاودێریکردن ئەم پرۆسی لێپرسینەوە چاودێریکردن و سەلماندنە لە ڕاستیا پێویستە نوێنەرەکانی خەڵک بیکەن لە ئەنجومەنی پارێزگاکان و لە پەرلەمانی کوردستان. باشە خوا بە خاڵێکی دیکەش باس بپرسم ئەویش ئەوەیە کاک کاک ڕێکەوت ئەویش زۆر جار کەشفکردن و ئاشکراکردنی ئەم داهاتانە کە لە وەزارەتەکان کۆکردنەوەیان مەترسی نابێت بۆ سەر کۆی داهات لەم سنوورەیە و کۆکردنەوەیان لە نێو فەرمانگەکانە. لە ڕاستیە من ئەگەر ینی ئەگەر لە بعدێکی لە منتەڵقێکیکەوە ئەم قسەیە بکەم و ینی ڕەنگە ئەمە دیوێکی سلبی هەبێت کە تۆ ینی چکە ڕەنگە خەڵکێک هەیە ناحەزە بە ئەزموری هەرێمی کوردستان لە ڕاستیە و ڕەنگە وڵاتی دیکە بێ بە هەر بە هەر حاڵ ڕەنگە بە دوای ئەم داتانەیە گەڕابێ زۆر شۆن و خونی کرد بە دوای ئەم داتانە کەوت بۆی دەستی کەوێت ئێستا بە ئاسانی دەستیەکەوێت ئەوە تۆ کار ئاسانی کردن بۆ بەڵام ڕاستی ئەمە لایەنە لایەنێکی کەمێتی لایەنی سلبیە کەمەکەیتی بەڵام لایەنی ئەرێنی گەورەی زۆر ئەوەیە کە تۆ شەفافێتت هەیە لە ڕاستیە چونکە لە ڕاستی ئەم ڕۆژ نەبێ بەیانی هەرەبێ ئەمە بکرێت هەرەبێ ئەمە ئەم ڕوونیە هەبێت ئەم شەفافێتە هەبێت ئەو داتیانە دەست دەستکەوێت پێم وایە ڕاستە ڕەنگە ئەمە ینی هەموو کەس ئەم داتای دەست دەکەوێت بە نارەکانی ئەزمموی هەرێمی کوردستانیشەوە بەڵام لە ڕاستی لایەنە گەشە و زاڵە ئیجابەکە ئەوەیە کە تۆ ینی بۆ نمونە لە وڵاتێکی وەکو ئەمریکا یان لە وڵاتێکی وەک بەریتانیا کە ئەمانە دڵنیام ناری زۆریان هەیە ڕێکخراوی تیرۆریستی هەیە بە شوێنانەوە هەموو ئەوان ئەو داتانێک ئەتەوە لێوە دەست دەکەوێت یان داهاتی نەوتی وڵاتی نەرویج بۆ نمونە بە ئاسانی دەست دەکەوێت ینی هەرێمی کوردستانیش بە چاوپۆشی لەوەی کە ناری هەیە بێگومان دژمنی هەیە پێویستە ینی لە شوێنێکەوە لە point ێکەوە دەست پێ بکە کە بڵێ ئەمە داهاتەکەی منە و لەبەرەوەم پێم وایە ئەو لایەنە ئیجابی کە تۆ ناوی شەفافێتە زاڵتر لەوەی کە ترسمان هەبێت لەوە. باشە ئەم پرسیارە هەرچەنە کاتیشم نەماوە ئەم پرسیارەکەم بە دوا پرسیار کرد بکرێ بە کورتی کاک ڕێکەوت یعنی دەکرێ بڵێن دەسەڵاتداران لەم سنوورە لە سلێمانی و هەڵەبجە و ڕاپەڕین ئەستۆ پاکی خۆیان ڕاگەیان لە بەرامبەر داهات و خەرجیەکانی ئەم سنوورە؟ من پێم وایە بەڵێ بێگومان بە ئینسا من بە هیچ جۆرێک ئەمە لە بعدی حیزبیەوە یان لە ینی هیچ هینێکی دیکەوە نایڵم من پێم من پێم وایە بەڵێ بۆ ئەوانشی کە تا ئێستا گومانیان هەیە حەق ئەوانەی کە پێشتر گومانیان لا دروست کردبوون ینی لیان پرسن کە ئایا ئەتوان پێچوان ئێوە بسەلمێنن ئەگەر نیانتوانی پێچوانی ئەو بسەلمێن ئەو بێگومان وەڵامی هەمومان بەڵێ. بەڵێ زۆر سپاس بۆ ڕێککەوت زەکی ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی لێرە ئامادەبووی ماندوو نەبی کاک ڕێکەوت زۆر سپاس دووبارە.